پەیامی مینبەر. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان سيدنا وحبيبنا وامامنا محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى اله واصحابه ومن تبعهم باحسان الى يوم الدين عباد الله اوصيكم بتقوى الله وطاعته ولزوم اوامره وكثره مخافته فان التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصيه الله في وفيكم وفي الخلق اجمعين قال الله تعالى في محكم كتابه يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اما بعد مسلمانانی بەڕێز ئیماندارانی خۆشەویست شوێن کەوتوانی پێغەمبەری ئیسلام محمد المصطفى صلى الله عليه وسلم عنوان الخطبة أدب الاختلاف في الإسلام بزانین لەو دونیایە خوای رب العالمین هەموو شتێکی بە جیاوازی خەڵق کردووە نەک مرۆڤەکان حەیوانات نەباتات داروبەرد چیایەکان شاخەکان ڕووبارەکان هیچیان وەکو هیچ نین هەموویان جیاوازن هەموویان مختلفن خوای گەورە لە قورئانی پیرۆزە فەرموێ ومن آیاته خلق السماوات والأرض واختلاف ألسنتکم وألوانکم ان فی ذلک لآیات للعالمین ئەفەرمی یەک لە عەلامەت و نیشانەی عەزەمەت و گەورەی باری تەعالا جل جلاله ئەوەیە پاش ئەوەی کە ئاسمانەکانی خەڵق کردوون و زەوی خەڵق کردوون ئێوەی بە ئەنواع و ئەشکال خەڵق کردووە چەندەها زمانی بۆ خەڵق کردوون ئەوە عەڕەبیە ئەوە ئینگلیزیە ئەوە تورکیە هە لە ناو کوردی ئەوە کرمانجیە ئەوە سۆرانیە ئەوە هەورامانیە ئەوە نازانم چی ئەو هەموو زمانانە رب العالمین ئەوانەی بە جیاواز خەڵق کردوون ئەو جیاوازیە مانای زدایەتی نیە مانای تەکمیلی یەکدی دەکەن مانای برایەتیان پێ زیاد ببێ مانای بەیەکەوە بژین مانای عەزەمەتی خوای گەورە ببینن لەو شتەیدا نەک ئەو بۆی برێ زمان خوار ئەو بۆی برێ زمان فەڕەنسی ئەو بۆی برێ نزانم چ ئەو بۆی برێ نازم چ استغفر اللە ئەوە ئایاتی خوای گەورەیە ئایەتی خوای گەورە لە ئایەتەکان عەلامەتە عەزەمەتە لە بۆ خوای گەورە جل جلاله والوانکم ئەو هەموو لەونانە یەک بەشەر وەکو بەشەرێکی نیە باب وەکو ئەولاد وەکو بابی نیە عەجائیب اللە سبحانە وتعالی ئەو هەموو مەخلوقاتەی چ نەوەی سام بێ، چ نەوەی حام بێ، چ نەوەی یافث بێ، یابانییەک و ئەفریقییەک و ئاسیەوییەک هەریەکە نەوعەک، لەناو ئەوانەش هەریەکە ئەنواع و ئەشکال، ئەو جیاوازیانە سوننەتەکی ئیلاهییە جل جلالە، ان فی ذلک لآیات نەک ئایەتەک، بەڵکو ئەوە چەندەها ئایات و عەلامەت و نیشانەی گەورەی خوای گەورەیە، بەڵام کێ دەزانی ئەو شتەی، للعالمین، ئەوانەی عیلمیان هەیە. ئەوانەی زانستیان هەیە، ئەوانەی لێدەکۆڵنەوە، ئەوانەی دەزانن چۆن دروست بووە، خوای گەورە چۆنی خەڵق کردووە، چۆنی لێک جودا کردۆتەوە، اللە سبحانە وتعالی. کەواتە بەڕێزان و خۆشەویستانم جیاوازی دەبێ هەبێ، ولا یزالون مختلفین، خوای گەورە فەرمووی تا لە دونیا مابن ئێوە جیاوازن، جیاوازی لە ڕەئی، لە ڕەئی، ڕەئی من و تۆ، بەیەکەوە دەچینە ئەشکەوتێکی ئەو چیای، یەک دەڵێ با جارێ ئاگرێکی بکەینەوە، یەک دەڵێ نا، با جارێ خۆ بپارێزین لە دڕندە و شت، یەک دەڵێ نا، با جارێ جێی خۆمان خاوی کەینەوە، یەک دەڵێ نا، ئەو جیاوازیانە هەمووی بەرەکەتە، هەمووی ڕەحمەتە، هەر عەقڵەک و هەر سەرەک و عەقڵێکی تێدایە، کەواتە ئەوە مانای ئەوە نییە دوژمنی یەک بن، زدی یەک بن، مانای ئەوەیە ئەو جیاوازیانە ڕەحمی خوای گەورەیە و لە حالەتدا ئەوە دەترسێ، ئەوە ناترسێ، ئەوە نەوعەکە، ئەوە نەوعێکی دیکەیە، لە هەیئەتدا ئەوە درێژە، ئەوە کورتە، وەکو ئێستا فێربوون دەستکاری خەڵقی خوا دەکەن، زۆر بێ شەرمانە پلاستەرێکی بە کەپووی وێ چووە، خوای گەورە کەپووی بە نەوعێکی خەڵق کردیە چی عەمەلیاتی تەجمیلیەکە بە نەوعێکی تری لێ دەکا، زۆر بێ شەرمیە، فلەیغیرن خلق اللە، خەڵقی خوا دەگۆڕن، خوا بە نەوعێکی خەڵق کردیە، خوا ئەتوو نازانی من خەڵق کەی، ئەمن بە نەوعێک کە خۆم لێ دەکەم، قەینا ئەوەی کە پێی خوار بووە، ئەوەی کە خەلەلێکی هەیە، ئەوەی شتێکی ناتەبیعی لە دەموچاوە دروست بووە ڕاستی بکاتەوە، ئەوەی گوێی خوارە ڕاستی بکاتەوە، قەینا. ئەمما دەستکاری خۆت بکەی بە نەوعێکی دیکە لەعنەتی لێ کراوە والعیاذ باللە ئەوە دەستکاری مەخلوق دەستکاری خەلقی خوایە بە هیچ شێوەیەکی ئەوە دروست نیە بەڵکو دەبی ئینسان بە حاڵەتی خۆی شوکور بێ کەواتە ئەو هەیئەتانە وە هەروەها مەوقف مەوقفی وەی نەوعەکە هی ئەوەی نەوعەکە شتەک دەقەومێ هەر یەکە مەوقفێکی هەیە ئەو ئەوە انکم لفی قول مختلف حەتا قسەکردن نەبرەی سەوتی هی خەڵکی وەکی یەکدی نیە کەواتە خۆشەویستانم زەرورەتی حەیاتە ئینسانەکان جیاواز بن بۆی ئیستیفادە لێکدی بکەن حەتا ئێستا گەر کافر نەبانە ئەمە تا من لە دینی خۆ نەدەکرد. پیاوێک گۆتی لە ئەوڕوپای سواری تەکسیەکی بووم یەکە کڵاوەکی لەسەری بوو ئەمیش سوار بووم لە پشتەوە عادەتەن لە پشتەوە سوار دەبن دیارە لە تەکسی گوتی لەمنی پرسی ئەی کوا خێزانەکەت تو خێزانەکەم لە ماڵێ گوتی خێزانەکە چیش دەکا گوتم چیش ناکا ئەرێ چیش دەکەی گوتم ئەم دەستمە ئیشێ سبەینانە تا ئێوارێ ئێوارێش ئەوی هەبی دەبم ماڵێ ئەدی خێزانەکەت وەڵا خێزانی مە هیچیش ناکا گوتی لە وڵاتی من تەنها شاژن ئیش ناکا هەموو ژنێک دەبێ ئیش بکا چۆن لە وڵاتی گۆ ژن ئیش ناکا وەڵا لە وڵاتی ما زۆر کەم ژن هەیە ئیش بکا گوتی بمبە بۆ وڵاتی شاژنان بمکە بە شاژن من کڵاوی خۆ هەڵدا و ئافرەتە سایەق تەکسی و ئیش دەکا کەواتە کاتەک ئافرەتی ئێمە ئەبینی لە ئەوروپا ئافرەت دایکایەتی نەمایە ئافرەت وەکو پیاو دەبێ نان پەیدا بکا ئافرەت وەکو پیاو سیلاح هەڵدەگرێ ئافرەت وەکو پیاو شوڕتەیە ئافرەت وەکو پیاو مروڕە ئافرەت وەکو پیاو هەموو شتێک بکا ئەوە غەدرە لە ئافرەت کراوە ئافرەت خوا خەڵقی کردووە وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاهلیە الاولی ئافرەت لە ماڵەوە دایکە منداڵ بەخێو دەکا نان حازر دەکا ماڵ جوان دەکا پیاویش الرجال قوامون علی النساء بما فضل اللە وبما انفقوا پیاو نانی پەیدا دەکا نەفەقەی پەیدا دەکا دینتەو ماڵێ بەیەکەوە دەخۆن بێ مەشاکیل کەواتە خۆشەویستان و بەڕێزانم ئەو جیاوازیانە کە دەبینی دینی خۆت لەلا شیرینتر و جوانتر دەبی بڕۆ سەبەبی خیلاف چیە لەو دنیای سەبەبی خیلاف دوو شتە یان ئەوەتا ئینسان لەسەر حەقی خیلافی لەگە خەڵکی هەیە مەسەلەن من حەقم دینی خۆم پێ دینی من حەقە دینی غەیری من ناحەقە ئەمن جیاوازم لەگەرەوی یان ئەوەتا هەوا و هەوەسە ئەمە هەردووک موسڵمانین جیاوازین لەگەر یەکدی ڕقمان لێکی دەبیتەوە بە زۆری حەسادەت لە بەینی ئەو کەسانی ئیشیان وەکی یەکدیە حەسادەت قەت نەتدیتیە دکتۆرەک حەسادەتی بە موهەندیسەکی بە بەس دکتۆر بە دکتۆری دەبا موهەندیس بە موهەندیسی دەبا عەمەلە بە عەمەلەی دەبا نەخۆش بە نەخۆشی دەبا لەو ڕۆژانە چوومە لای نەخۆشێکی تی قەلبم ئەوڕۆ زۆر تێک چووە ئەمیش لە خۆ ڕاگوتم خۆ کەسی لە تو نەخۆشتر ناتیتە لای تو حاڵی تو لە خۆی خۆشتر بینی گوتی بەرێ وەڵڵا وتم چی پێ گۆتی؟ وتی وەی گۆ ئەڵڵا کوڕ وەڵڵا ئەتوو مەلیکی وەزعت زۆر خۆشە تەماشای هەردووکیان نەخۆش بوون ئێشی وەزع باشتر بوو ئەوی حەسادەت بەوی دیکە بر بوو حەسادەت لە بەینی ئەو کەسانەی ئیشیان وەکی یەکدیە کەواتە جیاوازن بەڵام ئەو جیاوازی غەڵەتە ئینسانی موسڵمان لەو حاڵەتانەدا دەبێ بگەڕێتەوە لای حەق لای ئیسلامەتی خوای گەورە فەرمی ولا تتبع الهوی ئەو نوعە جیاوازیانە لە هەوا و هەوەسن ولا تتبع الهوی فیضلک عن سبیل اللە ان الذین یضلون عن سبیل اللە لهم عذاب شدید بما نسوا یوم الحساب ئینسانی موسڵمان ئەگەر بەدوو هەوا و نەفسی خۆی کەت ڕێگای لێ غەڵەت دەبی جا کە ڕێگات لێ غەڵەت بوو ڕێی ڕاست لەدەست دا بە ئەنواع هەڵدێر و کەندەڵان و فلان و بیوانیدا دەڕۆی خوا پەنامان دا یاڕەبی کەواتە خۆشەویستان و بەڕێزانم ئایا زمانی پێغەمبەر صلی اللە علیه وسلم هل وقع الخلاف بین صحابة رسول اللە صلی اللە علیه وسلم وهم خیر القرون ئا لە باشترین قەڕن لە بەینی ئەسحابان خیلاف هەبووە تێکنەگەیشتن هەبووە یەک لە یەکی زیرەکتر بووە یەک لە یەکی بەدینتر بووە بەڵێ کاتێک پێغەمبەر صلی اللە علیه وسلم لە غەزای بەدر ئەسیری گرتن ئەو ئەسیرانە فەرمی چیان لێ بکەین تازە خوای گەورە ئەمەی مسەڵەت کرد بەسەرەوانە فەرمی عومەڕ چیان لێ بکەین فەرمی یا رسول اللە با بیان کوژین بەخوا ئەوە سبەینێ و دووسبەی دێنەوە شەڕیمە دەمان کوژنەوە قەسەم بەخوای ئەوڕۆ ئازادیان بکەی سبەی دەمان کوژنەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتەوە لە لە سەحابەیەکی پرسی فەرمی چیان لێ بکەین فەرمی با بیان کوژین پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاوڕداوە فەرمی ئەبوبەکر چیان لێ بکەین ئیمامی ئەبوبەکر فەرمی با ڕزگاریان بکەین شتێکیان لێ وەرگرین و دەم یەکێ دە منداڵی مسوڵمانان فێری خویندەواری کرد و هەندێک پارەیان لێ وەرگرتن و ئازادیان کردن. هەرچەند ڕۆژێک پێ نەچوو هەموویان هاتنەوە وەکو سەنادید، وەکو سندید، وەکو وەکو بەرد و دار بەرامبەر مسوڵمانان و بەرامبەر سەحابەی پێغەمبەری ڕاوەستانەوە صلی اللە علیە وسلم. یەعنی خیلاف هەبوو کە خوای گەورە تەدەخولی کرد فەرمووی پێغەمبەر نابی ئەسیری هەبی دەبێ بکوژرابانە چونکە ئەوانە هەمان پیاوی جاران ئێستا دێنەوە شەڕی فعلا هاتنەوە شەڕیش. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاوڕی دا و فەرمی عومەر. وەڵاهی ئەتوو ڕەئیت وەکو ڕەئی حەزرەتی نوح بوو کە فەرمی رب لا تذر علی الارض من الکافرین دیارا خوایە لەسەر ئەو ئەردەی کافرێکی نێری فەرمووی وەکو پێغەمبەر وەکو پێغەمبەرێکی دیکەشت کرد کە دوعای لە قەومی خۆی کرد فەرمی ئەبوبەکر وەڵاهی ئەتوش وەکو حەزرەتی عیسا و ئیبراهیمت کرد کە دەیان فەرموو فمن تبعنی فانه منی خوایە ئەوەی بەدوو من کەوی ئەو لەمنە ئەوی دیکەش نەیانگۆ خوایە عەزابی دە دەیانگۆ خوایە ئەتوو بەخۆ غەفور ڕەحیمی پێغەمبەر ئیبراهیم و پێغەمبەر عیسا دڵیان نەهاتێ دوعا لە ئوممەتی خۆ بکەن بڵێن خوایە ئەوەی بەدووماندا ناکەوی عەزابی بدە دەیان گۆت خودایە ئەوەی بەدوومەشدا نەکەت ئەتوو بەخۆ غەفور ڕەحیمی انک انت العزیز الحکیم ان تعذبهم فانهم عبادک عەبدی تونە یا ربی کەواتە خۆشەویستان پێغەمبەر داود و پێغەمبەر سولەیمان هەردووکش پێغەمبەر بوون باوک و کوڕ بوون لە فتوایەکی وەکو یەکی فتوایان نەدا مەڕی کابرایەکی چۆنا و گەنمی کابرایەکی هاتنە کن پێغەمبەر داودی جا فەرمووی چی وەڵای چەندی زەرەر لە تو دایە بڕۆ ئەو مەڕانەی لە جیاتی زەرەرەکەی لێ وەرگرە حەزرەت سولەیمان فەرمووی بابە خۆ ئەوە مادەم بێ مەڕەبی فەقیرەی نا وەڵا با مێگەلە مەڕی وی ئەوسار تەسلیمی وی کەین لۆ خۆ بەرو بوومەکەی بخوا ئەویش بچی زەویەکەی لۆ بچینیتەوە لۆ ساڵەکی دیکە خوای گەورە فەتوای سولەیمانی پێ خۆش بوو حەزرەتی سولەیمانی پێ فەتوای سولەیمانی پێ خۆشتر بوو لە ئی داودی هەردووکیان پێغەمبەری خوا بوون کەواتە جیاوازی هەر هەبووە کەواتە هەر دەشبێ موسا علیه الصلاة والسلام دەگە خدر پێی دەڵێن خدری زیندا لەگە خەدری کاتێک لە سێ شتان خدری زینە شتێکی کرد خەدر شتێکی کرد حەزرەتی موسا پاش سێ شتان ڕازی نەبوو فەرمی هذا فراق بینی وبینک سأنبئک بتأویل ما لم تستطع علیه صبرا لێرە ڕا ئەمە لێک جودا بین و خەڵاس ئیذن بەڕێزانم موسڵمانان کاتێک دوو موسڵمان هەردووک بانگەشەی ئیسلامەتیان کرد هەردووکیان موسڵمان بوون هەریەکە بە نەوعێک نەڵێ لۆ ئیسلامەتی غەڵەتە یان ئەوەی غەڵەتە ئەوە هەر هەبووە ئیمامی ئەبو حەنیفە ئیمامی ئەحمەد ئیمامی مالک ئیمامی شافعی ئەوانە چار مەزهەبن لە ئیسلامی هەر چاریشیان ڕاستن کەواتە ئەوانە ئیختیلاف هەر دەبێ زۆر شتێکی تەبیعیە بەڵام نەک دوژمن دوژمنایەتی و یەکدی کوشتن مەلائیکەتەکانی خوای گەورە خیلافیان هەبووە یان نەیان بووە پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم زەلامەکە بوو زۆر پیاوەکی پیس و خەراپ بوو هەر خەڵکی دەکوشت نۆهەت و نۆ زەلامی کوشتبوو ئەو جارێ گوتی با بچم پرسیاری مەلایەکی عالیمەکی بکەم بزانم خوا لێم خۆش دەبی پاشی نۆهەت و نۆ زەلام کوشتنەی گەیشتە عالیمەکی گوتی ئەرێ خودا لێم خۆش دەبی ئەمن هاتیمە تۆبەی بکەم کوڕە گوتی زاڵم خوا کوو لە تو خۆش دەبی ئەتو نۆهەت و نۆ کەس کوشتیە ئەویشی کوشت کردیە سەتەم دوای هێشتا بێ ئومێد نەبوو گوتیان زەلامەکەی عالیمێکی زۆر گەورەی لۆ ناچی پرسیاری لێ بکەی چوو پرسیاری لەو عالیمەی کرد، ئەو عالیمە پێی گۆت دەرگای تۆبەی قەپات نەبووە لۆ خۆت تۆبەی بکە. بەڕێزانم یەک لە حیکمەتەکانی تەوبەی ئەوەیە ئەگەر بە ئینسانی موجریم نەڵێی تۆبەت لۆ هەیە شتی خراپتر دەکا. لێی گەڕێ با با جەریمەکانی ڕابوەستن پێی بڵێ تۆبەت لۆ هەیە حیسابی لە کن خوای گەورەیە خوا چی لۆ دەکا چی لۆ ناکا وە جاریش وایە فعلەن لێی خۆش دەبی ئەدی ئەو خەڵکانەی کوشتیە خوا لەوانیش خۆش دەبی هەر کەسەی بە عەمەلی خۆی مانای ئەوە نیە ئەو قسەیە جا بچن لە بچن خەڵکی بکوژن و بڵێن وەڵا دوایش تۆبەیەکەین نازانی خوا تۆبەت لێ قەبوڵ دەکەی یان نا ئەوە ئەگەر قەبوڵ بوو یاڕەبی خوایە تۆبەمان لێ قەبوڵ بکەی پیاوەکە ڕۆیشت تۆبەیەکی کرد تۆبەیەکی نەسوحی کرد عالیمەکە پێی گۆ بەس تخوا ئەو جێی بەجێ بێرە جێی ئەو هەموو قەتل و گوناحەت لێ کردیە کابرا ڕۆیشت زۆر بەدوور نەکەوتەوە وەفاتی کرد سبحان اللە مەلایکەتی ڕەحمەتی و مەلایکەتی غەضەبی هاتن مەلایکەتی عەزابی مەلایکەتی ڕەحمەت لێیان بوو خیلاف مەلایکەتانیش خیلافیان لێ پەیدا بووە ئەو فەرمووی ئەی بێمە جەهەنەمێ ئەوش گۆتی نا دەیبەمە بەهەشتێ خوای گەورە مەلایکەتەکی نارد حوکمی لە بەینیوان کرد وەرن با بپیوین بزانین لە جێی خرابان زیاترە یان لە جێی چاکان بزانن گەنجە جوانەکان یەک بست لە کن خوای حسابەت و لە ناو چاکان بی یان لە ناو خراپان بی نەک هەموو ڕۆژێ لە ناو پیاو خراپان بی خۆشت پیاوەکی موسڵمان بی هەموو ڕۆژێ لە ناو قاتیلان بی هەموو ڕۆژێ لە ناو زیناکەران بی هەموو شەوێ لە کافتریا خراپەکان بی هەموو شەوێ بە دوای خراپەیدا بگەڕێی هەموو ڕۆژێ بە دوای friend ی پیسدا بگەڕێی هەموو ڕۆژێ بە دوای ژن و فلان و بێوانیدا بگەڕێی قسەیان لەگەڵ بکەی لە فەیسبووکی ئی وا هەیە لە ناو ماڵی خواش بی پێی چ نیە تەماشای ئەو شتانە بکا ئەوجا بشڵێ وەڵا ڕەجای ڕەحمەتی خوام هەیە بستەک زۆرە لە ئیسلامەتی یەک بست لۆ لای پیاو چاکان بی ئەفەرمێ کە پیوایان کە حیسابیان کرد ئەندازەکان حیساب کرد بستەکێ لۆ لای ئەو شوێنە یەک بست بەرەو ئەو شوێنە چ بوو کە شوێنی چاکە و شوێنی تەوبەیە فەرمێن وەڵای بستەکی زیاترە حەتا لە حەدیثێکی پێغەمبەر دەفەرمی صلی اللە علیه وسلم خوای گەورە عەردی لێک کێشاوە لای چاکەکەی لۆ ئەوەی ئەوە زیاتر بی بستەکی زیاتر بی سبحان اللە ئەگەر خوا ویستی لە یەکێکی خۆش بی یاڕەبی خوا لە هەموو لایەکمان خۆش بی خودا لێی خۆش بوو بردیانە بەهەشتی ئەو کابرایە کەواتە بەڕێزان و خۆشەویستان ئەوەلەن بێ ئومێد نەبن لە ڕەحمی خوای دووهەم یەک بست. یەک دەقیقە لەگەر پیاوی چاکدابی زۆر فەرقی هەیە بە ساڵان بە قەڕنان لە بەهەشتێ لە خۆشیدا دەبی بە هەزارسال لە خۆشیدابی بەس لەبەرئەوەی سەعاتەکێ لە ئینسانێکی چاک نزیک بووی سەعاتەکێ لە فەیسبووکەکەت لە لە هەرچی تەواسولی ئیجتیماعی هەیە دەقەکی زیاتر لە خزمەت خوتبەیەکی بووی نەک لە خزمەت شتێکی خراپدابی خۆشەویستان ئەو ئیختیلافە ڕەحمەتە چونکو ئینسان هەتا لە ناو ئیختیلاف بژی شتی ڕێی زۆرتر و سوڵحی زۆرتری پێ دەکرێن کەواتە وەکو ئیختیلافی مەزموم و زەمکراو ئەوەیە ئەتوو ئیختیلافت هەبی لە دینی باوەڕت بە دینی خوای نەبی بڵێ ما چ قەیدە من جیاوازم کاکە خوا فەرمی ان الدین عند اللە الاسلام تەنها ئیسلام قبوڵە دینی دیکە قبوڵ نییە لەکن خوای گەورە لەگەڵی دەژیم بەڵام پێی دەڵێم ئەتۆ لەسەر کوفر و لەسەر خراپەی نایکوژم شەڕی لەگەر ناکەم چونکو حاڵەتم حاڵەتی دەعوەیە کەواتە خۆشەویستان و بەڕێزانم پێغەمبەریش فەرمی صلی اللە علیە وسلم فانه من یعش منکم فسیری اختلافا کثیرا ئەوڕۆ الزمن زمن الخلافات والاختلاف زەمان زەمانی ئیختلاف و ڕک لێبوونەوە و جیاوازیە سبحان اللە ها ئەو دوو حیزبە گەورانە مەگەر نایان بینی مەگەر نایان بینی شەرم لە خوای گەورە ناکەن دابنیشن لەسەر یەک تاویلە یەک دەڵێ دەنگم زۆرە یەک دەڵێ قوەتم زۆرە نە دەنگی تو بە حەقە نە قوەتی توش بە حەقە کێ بە حەقی خۆ ئەو ڕۆشتی هەیە لە خوای بترسێن ڕێزی ئەو هەموو قارەمانانە بگرن خوێنیان بە بەرمیل ڕژاوە لەسەر چاو چۆل و ئاش و تەڕاشی ئەو میللەتە پڕ بوو لە خوێنی ئەو خەڵکە بەس نییە خەڵک سەرمایەتی خەڵک برسیەتی سێ کەس دوێنێ تەلەفۆنی بۆ کردم بۆ یەک جەلیکانە نەوت تەلەفۆنم بۆ کەسێکی چاک کرد کە ساڵان بە بەرمیل نەفتی تەوزیع دەکرد گوتی قەسەم بەخوای یەک جەلیکانم بە قەرز لۆ منداڵی خۆ کڕیوە مامۆستا بۆ خۆشم نەک لۆ خەڵکی بکڕم. هاوار ببەینە کوێ؟ حکومەت، دەوڵەت بابی میللەتە. تورکەکان دەڵێن پاش خوای گەورە دەوڵەت. ئەگەر دەوڵەت خائین بوو، ئەگەر دەوڵەت دز بوو، ئەگەر دەوڵەت بێ ڕەحم بوو، ئەگەر دەوڵەت بێ خەم بوو، ئەگەر دەوڵەت بێ بێ منەت بوو لە میللەتی خۆی، هاوار بۆ کوێ ببەین؟ یاڕەبی خوایە سەبەب کاری ئەو میللەتەی بگری لۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت خوایە بەو زەویەی دا بێ خوارێ یاڕەب العالمین خوای گەورە سەبری سەبر و ئاهی یەتیم و فەقیر و فەقار و ژاری ئەو میللەتەی سەبەب کاری بگری یاڕەب العالمین کێنە ئەوانەی ئەو ئەو بەزمەی بۆ میللەتەی دەکەن حەزکەی با بابی من بی و ئەو چاوەی من بی خوا بیگری خوا لە عەردی بەتە خوارێ خەڵک تاقەتی تێدانەما ڕەک ڕەبی تاقەتیان تێدانەمینی بۆ خاتری عەزەمەت و گەورەی خوای کەواتە پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم هەتا بژین زیاتر خیلافاتی دەبینن بەڵام فەرمووی فعلیکم بسنتی دەست بە سوننەتی پێغەمبەری وەبگرن صلی اللە علیە وسلم لن تضلوا ابدا تووشی گومڕایی نابن یا ڕەبی خوا لەسەر سوننەتی ئیسلام سوننەتی پێغەمبەری خوا بژین و بمرین لۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت باشە ئەو هەموو خیلافاتە لە بەینی موسڵمانان هەیە ئەدی ئیسلام کوو ماوە خوای گەورە وەعدی داوە ئیسلام بمینێ وە هەروەها دوو شت هەیە ئیسلامی هێشتۆتەوە خوای گەورە فەرمی وما کان اللە لیعذبهم وانت فیهم ئەی محمد هەتا تو بمینی خوا ئومەتی تو عەزاب نادا پێغەمبەر ماوە بەڵێ پێغەمبەر ماوە ئەوە ئیمتیحانی حەدیث دەکرێ ئەوە حەدیث لەسەر مینبەرێ دەخوینرێتەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم حەدیثەکانی ماون قورئانەکەی ماوە وە هەروەها وما کان اللە معذبهم وهم یستغفرون خوا ئەو میللەتەی توشی عەزابی گەورە ناکا مادام استغفر اللە دەرێن زۆر برێن استغفر اللە هەموو وەزع و ناخۆشێکت بەسەردا تێدەپەڕی ئەوەی مرادی حاسڵ نەبووە ئەوەی عادزە ئەوەی قەرزدارە ئەوەی نەدارە ئەوەی هەژارە ئەوەی کرێدارە ئەوەی بێ نەوتە ئەوەی بێ غازە ئەوەی بێ کەسە خوای هەیە برێ استغفر اللە خوای گەورە هەموو دەرگاکت لێ دەکاتەوە یاڕەبی خوا دەرگای خێر لە هەموو لایەک بکەیتەوە بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت پێغەمبەری مە سێ دوعای کردن صلی اللە علیە وسلم گۆتی یاڕەبی خودایە ئومەتی من بە نەخۆشی و تاعون و ئەو شتانە لە ناو نەچی خوای گەورە قبولی کرد لە مسلم دا هاتووە حەدیثەکە دوعای دووەم پێغەمبەر دوعای کرد صلی اللە علیه وسلم یاڕەبی خودایە ئومەتی من بە بن چ ئومەتان نەکەوی بەسەریدا زاڵ ببن یان غەرق نەبی ئێجا چ بە ئاو چ غەرقی بن دەستی دەست و پێی دوژمنان ببی بە یەکجاری خوای گەورە قبوڵی کرد فەرمی یاڕەبی خودایە چ جارە ئوممەتی من لە بەینی خۆ خیلافیان لێ دروست نەبی موسڵمان و موسڵمان فەرمی ئەوەم لێ قبوڵ نەبوو موسڵمان هەر خیلافیان دەبی لە بەینی خۆ موسڵمانە و هەردووک لە خزمەتی ئەو قورئانەیدا خیلافیشیان هەیە فەرمی ئەوە ئەوە هەر دەبی کەواتە خۆشەویستان خەتەرە خیلاف و جیاوازی و ڕکلێبوونەوە لە بەینی ژن و مێردان لە بەینی موسڵمانان لە بەینی عولەمان وەقت بەلاش دەڕوا شتی لێ پەیدا دەبی فیتنەی لێ پەیدا دەبی حەربی لێ پەیدا دەبی خوا پەنامان دە یاڕەبی بەڵام چۆن چارەسەری خیلاف بکەین لە خوتبەی دووەم زۆر بە عەجەلە لۆتان باس دەکەم یاڕەبی خودایە لۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت لەسەر حەق بژین لەسەر حەق بمرین. لەسەر حەق زیندی بکرێینەوە، لە بن عەلەمی لا الە الا اللە محمد رسول اللە زیندی بکرێینەوە، یاڕەبی خوا لە مردیەکانمان خۆش بی، یاڕەبی خودا شیفای نەخۆشەکانمان دەی، ئەو نەخۆشانەی داوای دوعای خێریان کردیە یا الە العالمین شیفای بە ڕەحمەتیان بدەی و هیدایەتیشیان بدەی، خوایە گەنجەکانمان بپارێزی، خوایە ئەولادەکانمان بپارێزی، خوایە کوردستانمان بپارێزی، خوایە بە میللەتەوە بە هەموو شتەوە بیپارێزی، خوایە بەرەکەتی خۆتمان بەسەردا بارێنی، خوایە یارمەتی نەداران و هەژاران و فەقیران و ئەسیرداران و قەرزداران بدەی یا رب العالمین یا ارحم الراحمین قەرزی قەرزارەکانمان لە کۆڵ بکەیتەوە یا ارحم الراحمین بەڵا و موسیبەت لە کۆر ئەو میللەتەی بکەیتەوە اقول قولی هذا واستغفر الله لي ولكم استغفروه انه هو الغفور الرحیم.